ئەوی ڕابەی نەعوێری بێ تا لەرێ لە ترسی دایە و بابەی هێقەی کراسی دڕایە بەستیتی بە قولابەی خۆ ناوێرم بدوێنم دەڕوا وەشی عەسابەی دەڵێم بە قوربانت بم وا دەمرم لەو عەزابەی چی دەبێ گەر بێیتە لام ئەو غەمەم لە دڵی لابەی یاخود دەچی بۆ هەر کوێ بۆ لەگەڵ خۆتم نابەی بۆ شاری زاوایە بەرزە بەقەد ئەربابەی پایەدار بێ کاک ڕۆژگار وا دەیڵێم بەو ئادابەی بۆ ڕۆژگار و ڕۆژیاریان سڵاو لەو کوڕ و بابەی. ئای ئەو کچە بووتە دڵدارم ناسیم لە فەیسبووکی دەڵێم ئاوێزانت بم چەند جوان و ئێسک سووکی هەزار خۆزگەم بەو کەسەی ئەو کچەی دەبا بە بووکی ئەو هەموو نەعزەت لەچی واز دەکەی بچووکی دوێنێ چاوم پێی کەوت دیتم لەسەر لەلووکی هەزار ماشەڵا جوانی دەڵێی کۆتری ترووکی ناوێرم پێت بڵێم ماچێ دەڵێی لێم لادە سووکی دەڕوا خۆی دەلەنجێنێ وەک سەیارەی ساسووکی بێ بەڵا بێ بەڵێن ئازا و مەرد و چاپووکی پایەدار بێ کاک هۆشەنگ وایە پێم دەڵێی سووکی ئەو ئاهەنگەی ساز دەکەین بە خۆشی زاوا و بووکی بە خۆشی زاوا و ئۆف لام لان و لام لانت بم. لام لان و لام لانت بم چێ خوای دوو مەمانت بم جا گەر میوان ڕادەگری ئەو شەو بە میوانت بم بۆ شادی زاوایە هەر خۆم بە قوربانت بم. ئای ساقی لە درەنگی شەودا دەوەرە بۆم پڕکە کاسە هەر کەسە و بە دەردی خۆی بێ تاقەت و کەساسە بۆم تێکا دەبا مەزنم لێم مەپرسە چ باسە ئمشەو دڵ لە سینەدا بێ ئارام و وازواسە ژیان پڕ دەرد و خەمە دڵخۆش بژین ئاساسە با تاوێ بە دڵخۆشی تێر تێر بیدەین هەناسە هەرچێ ڕۆی جێهێشتی هەتا ماوی مەیناسە شادی کاک مزەفەری زانایە وەک هەیاسە بۆ بەڵێنی گەڵاڵی دەیخوڵقێنم عەماسە کارۆی عازی دەدوێنم دۆستم بەهرەم بلباسە سامان گۆڵدی دەدوێنم هەر دەڵێ شۆڕە لاسەم. ئای بۆ پێم ناڵێی بێ وەفا بۆچی دڵم دەشێنی وەکو جاران نەماوی ئێستا هەر نامنوێنی لە پاش ئەو هەموو ژانەی چیترم بەسەر دێنی دەزانم باش دەزانم ڕۆژێک دەم فەوتێنی هەر کاتێ نیگام دەکەی بەناز چاوت هەڵدێنی یان بە خەندەوە لە دوێی دەست بە زولفت دادێ دەچمە نێو دنیای خەیاڵ ئاگام لە خۆم نامێنی هەزار خۆزگەم بەو کەسەی لەگەڵ خۆتی دەنوێنی ئێستاش گەر خۆشت دەوێم خاوەن وەفا و بەڵێنی تەنیا لوتفێ بفەرموو ئیمشەو دێمە خوازبێنی ئەوشۆ زۆر دڵم خۆشە چون شادی ژنێ دێنی ئارام نانە کەلی هەموو ئەو شارەی دێنی بۆ حەمە وەرمزگاریا ئەو یوسفەم بۆ بمێنی کاک عومەر زیارەتی لەبەر کەس دانانوێنی بە یادی شێخ لاهوری بەندە بەندان پێک دێنی ڕۆژگاری وەرمزیار ئەڵڵا بڵخێر یا عێنی دووبارە بۆ ڕۆژگاری بەندە بەندان پێک دێنی چون ڕێژیار کوڕی تۆیە خوا لە بابی نەستێنی چون ڕۆژیار کوڕی تۆیە خوا لە بابی نەستێنی. ئەوە هات و ئەوە هات تەنچێ ڕۆحم بە فیدات ئەوە هات و ئەوە هات تەنچێ ڕۆحم بە فیدات ئەو دوربینەم بۆ بینە تێرکەم تەماشای باڵات بۆ ماچەکەت هەرزانە کەرکوکا تاک و خەبات هەولێرت لەسەر جێڕم شاری منە عەرەب قەڵات بە قوربانی چاوێکت خۆراوە تا خۆر هەڵات بۆ جیهادی ئەڤەلۆن بەنەشەی فول و قەپات یاسر عەرەب لە کێیە وا بۆی دەڵێ ئینزیبات کاروان گۆردی دەدوێنم لێم کەوی دەرد و بەڵات بۆ سامان ڕیشەیە بەختەوەر بی لە عەیات دیدار عازی کەمال وا بۆی دەڵێ ئینزیبات بۆ عەلی وەرمسیاریە لێم کەوی دەرد و بەڵات وشیار بە لاشاوە قەت نەیبینم کزومات قەت نەیبینم کزومات. ئای جوانە خاڵی ڕوومەتی تەواو ناوێ قیمەتی جوانی ئەو هەم نەدیتیە لە ناو هەزار میللەتی هاوار دەکەم خودایە وا دەمرم لە حەسرەتی خاکت بەسەر بێ یاخی لەگەڵ کێدا تێکەتی دوێنێ چاوم تێکەوت لای ماڵێ کاک کۆسرەتی جانتای کردبوو لە شانی دەڕۆی بە بێمنەتی هێواش هێواش لە دوای چووم بە ماندی و شەکەتی ئاوڕی داوە پێکەنی گۆتی بۆ بە دووم کەتی ساش و سۆنیم لەگەڵ کرد دەستمان کرد بە سوعبەتی پێم گوت زۆرم خۆش دەوێی بۆ وا دەکەی نەعلەتی لەو ڕۆژەی تۆم ناسیوە شانی گرتوم نەگبەتی هیچ خۆشیم لێت نەدیتیە غەیری خەم و خەفەتی شەوان تاکو سبیانێ بەو ئایفۆنەی لە خەتی لەگەڵ خەڵکی ڕووخۆشی لەگەڵ من بێ تاقەتی جوابی من نادەیتەوە دایمە لێم لە هەنجەتی بەدڵ بەخێری دێنم بۆ عومەر زیارەتی پایەدار بێ کاک زیاد ئەوە دەستمە خزمەتی بێ بەڵا بێ چاوە بە دووربی لە نگبەتی چاوەی مام لوقمانی دەڵێی سەرۆک حکومەتی پایەدار بێ کاک یاسر بۆی دەڵێم بە تایبەتی بۆ شادی زاوایە بە سام و بە هەیبەتی کاک ڕۆژگاری ئۆرمزیار ئەوە دەچمە خزمەتی ڕۆژگاری ئۆرمزیار ئەوە دەچمە خزمەتی. ئای قەدی دەڵێی بلورە سینجی دەڵێی مافورە خودا بۆ خۆی دەزانێ لێ جوانە و بەرمورە هەمووی لە تاو وەک سەیە دڵ دەسوتێ وەکورە بۆنی هەناسەی خۆشت دەڵێ ئاتری بخورە دەڵێ مەیاری چاومە بە تۆ جوانە تەنورە و هێندە بە ناز و مەکر بەلامدا ڕامەبورە چاو پڕ لەک لە خوێن شیرین ڕوخساری دەڵێ نورە خۆشی و شادی ئەم ژینەی تەنیا لە من و تۆ دوورە بەڵێ چەمچەماڵی ئیدی کارم زەرورە کاک هۆشەنگی ئۆرمزیار بە تۆ پشتم ئەستورە کاک بەهرەم لێرەیە دەڵێی شێری جەسورە کارۆی عاجی دەدوێنم لەم هەڵە بوو بمبورە بۆ بەڵێن گەڵاڵی ئیدی کارم زەرورە نەخۆشی مزەفەریە گەعدەی دەکەین لەو ژوورە مەعدەم سامان لێرەیە و دەلێی دەبەو سەمتورە.